زانا كرم والله ما مصطفى والله ما مصطفى. خلاص بابا يا الله زانا كل كرم سلام دست المعزة باش سلام زانا بابك بالي دنيا شيء خونتي خوش مديتيا الحمد لله هاو كذا سيدا وقندي دا قري هرتي جماعتي قندي هي غردك يوا بدي ما مستاقو تيتي حمودة زي زاران حمو غرب نوا إن شاء الله أورو نيجا بارانا إذا كان بركة خدا رحمك ما بيدك نيجا بارانا هم خركموا أوي بيدك يا بابي بس صعب يا الله هذا دركيلي ودركيلي ولا ما دركا دركك علينا سيروان كوي باشي وما كره بيت عمرو دني اخواني سيروان يا سو ما كده ما كنت نلعب غره وستك ايوا دركيلك مزانا كليت بيني دركي كما دركما خفل بنات تما لو كلي دركي ماري مت بيني ها انت كلي دركي ماري مت بيها لو كان دركي شيتو شوي ولا دركي انا بيش دركب علينا سيروان وستك اخر ما كان مش ولا خذها ما كده سيروان الشيت بخوت شيت لا مش شيت سيروان بأنا أصلا خويتو بروح عودكم هي سبنان الروانا باريان بأنا حازم لا وين ترشو مرقي ماما زانا من الروانا هواية ماستر الروانا نيوران عادي نيوران وانا حازم لا اويا نايت تشريفي أولور كبير ولا خلا دايكي محمد كوي باشي باني دايتش أحمد أتو باشي هم لاك باشن تي خوشكم امن بابي من داران حروا دانشو بيش اخواته نازم تينا قبتي دزاني دايكي محمد دنيا ويرات بوا باورم بيبكا دنيا بتاكينا ماوا خوشكم جاري جاران دراوسيتي هبو قابيك دولمت فكردا بنجا مالا بيك دتقبوني كدو قناع باربم كتي دايتش أحمدي استدول مخوما نبخون تبقى بدينا خلشي كتي نقناح ما كتي همي غدرة كتي ظلمة كتي لوية باران نابارة دايكي محمد بخوا من وقت الشيد بم روش دارد لم خوايا باران بباري خوايا باران بباري رزقنا ما بركد لمالا ما دايكك دايتش أحمدي إن شاء الله باران دباري بنا بخدي علم دايكي محمد مليحة ناسي كم مليحة دور أخوه ما كنت كتي مليحة دايكي عمر الشر إيه مليحة أي كورة بمبلي بو تمنوتي بصلاتوا دلين حزي لك أبراك كدو تحزي وي كوربم بخوا عم نشتي شوان بيستو دبي وابي أديكو لو دنيا خراب وخشكم لو أو باران دلو بيك باران أو دودان روش عايش منات لاش أحمد كوي باشي باشي زانا جان خيرة أو دبي عاوي لبيه والله دو رجع بس دلوب دي نازل وصولوا عاوي لا بيصير أول عاوي فرداي صانعي دو رجع عوادي خيرة واتويت بلي أرداش أحمد عاوي زمان عاويس هيز اللوتسي والله زمان قلت أنا دسينا وين يوسف باران يا كمسك إن شاء الله خواي الرحمن اللي ذاك باران دباري إن شاء الله قاسي كم لبوت هذا قاسك باشا داش أحمد يكوي باشي باشي إيه زانا أولو تساو دادقري صاي اسم داقري وما خد صام طانا صام داقري وما استغفر الله ما دس من يوسف كردا بروح عمردنا ميني أتلو أسوق صانعي برو صادق يمرد قاس قبل ما بسني يوسف باران دي أتو برم قاس دكم إذا عم درون ده زوجها قاس ياكل والله زماني ما بارانك دباري خوات زانستان زستان بس كرة إستانيا كنا بارانك دباري والله أمن أون دائما بزانم يقل تاوانا كان له كارا كان أو كوانيا أو مختارين أو غفور مختارينيا هم جناه تاواني ويا باران نباريتن بريت ذكا أيوة رجعك تسود سكري أواني أنت كيف روشتي بيستري يعني خرج كاكا خو حرام براين برا بقربان دم مختاري كبو دكري لو تبويته مختار حال خير وبركة لو قندن مايا كورة كاك شعبان ايروش كتسويل كي مصلحي بخو معنا فروش اليوم يعني اوي شكر كورة لا حول ولا قوة الا بالله او زا والله شعبان او عادة شي ايروش دومري شي مي لا كوريتي كربو ايه كورة كاك عمرش كان برد برين دا كهل كي كرو زار بري هلا كورسما ديتو ندقو مريشكم من يمام شعبان تخواك دو مريشكم بهديه بدي مريشكي توكا كوتوي تماري مختاري والله كاك شعبان يخو ما نبو يخزمك ما بو كاكا جوا قندل كليرة دست بكرار وناري او زبا اما بخوم عن لقوندي 15 نفرين
باشە مختار دوی بەگەر خۆیدا ئەو لەوێ سێ ڕۆی معنای ماوە 12 نەفەر ئەوەش ماسێ ماوە 9 نەفەر چاریان ژنە پێنجیش منداڵ معنای کەس نەماوە ناوەڵا برێ ئەتۆ حیمایەت لە بۆ چیە و 2 نەفەرت بەگەرە خۆدایە مختار کورە دەبە مختارێکە بە خۆی لە بۆ سێ کەسە با پیرۆز پیرۆزیان دەگلەی مەکە ناخەلۆی باران ناباری سمە دەبینە مختار سواری بەڵێ مختار لە بەرزۆری هەرکرد بە مشکی کردوە تا هەرکرد پێەکردە نردەوە کاکە مختار وەڵام مریشکەکە بەی خۆمان دەچوو عینا بنایی خۆمان بوو دەفەرمو دیتیتت ئەم نازام خەم لە سمە جێلی بخۆمیان خەم لە مختاری بخۆم ئەخە کوڕم وەڵڵاهی ئەم لە بە هەندێک نابە مختار دەبی لە سایلکەچی 2 ساعت دەگە خەڵکی بڕۆ دوو حیمایەشی بەگەر خۆیدا شەرمێش ناکە وەڵڵاهی دەرم شعبان لێ بکشەوە ڕاست خۆت ڕەشەکە لە بۆ مختار کوڕە کویشی وا دەکەمم خۆن دەخەشی منیمە کاچی ئاخی جارتە شعبان ساڵح گۆچستانە ئەوە داوای مریشکەچی سینیم لە بۆ کردی بە دریڤەری لە بۆ دێوە نیە ساڵە ئەرێ وەڵا مختار جا مریشکەکە سینی عینە پێ بە تو وەچ خۆ سەر شامی یان سینی بوو نانە سینی وەچ خۆیت هەروەچی خۆشی ئەوە سینیە سلام علیکم کوونە باشی کوڕکوی باشی چ کوڕمە تو لە فێرە قسە نابی دەبرێت کوونە باشن وا دەبینە مەزموع ئاشینە زەلامەتی فەرقیشە مختار کوی باشی باشی زانە کوی باشی سلامت بی ئەرێ مختارەوە زەماعەوە مامۆستا ئاینەکەەوە مزگەفتێ ئەمنی نارگۆتی بڕۆ بە زەماعەتی گوندی هەموو برێن دەچینەوەی جێ جاران هەیە دەچین لەوێ نوێژە بە بارانی دەکەین دیسان ئەرێ وڵات دیسان کوڕە کاکە مەچون کاچی من مەچون ئەوگۆی ڕۆژێک کەشتون هەندێک هەور لە ئاسمانێ بگوتم ئەوەکەم هەبوو ئومێ دەکەم بۆ ئەویش نەماگۆ چوون هەدی کو هەفتەکەی دی نەچوون الحەمدوللا باش بوو کەس لە گوندی نەبوو بارانەک باری کاکە خەریک و فێزان هەستی باشە کاکە مەچونەوە جەلێگەڕ بارانەکە با نەبتە بەفەر کوی شعبان لۆ ناچی کرە ها لۆ ناچم ئەوە ساڵح نییە دەرێ با نەچین کامل بۆ ئیسماعیل بوو ئەو ئیسماعیل لە تو بووی ئەمن نەبوویمەوە لە مام شعبان چەند جار گوتی مەگە پیاوی گەورە ڕاست تا بووم قسەی مەکە کوڕم چیشی هەیە تو یاڵە کورە پێشم کراون دەی لە نێژە بارانە کرە هەرن دەی خۆی گوتی بە پێشم کەوە دەبڕۆن دەی بڕۆن کاکە دوعای باش بکەن بەرکوو بارانی باش دەباریتن بە پیت بیتن ئەرێ وەڵڵاهی دوعای وا بکەن بەرەوە چێوی زارەکەن کورە ناوەڵە بەخوای بەخۆم لە گەردانە بووم شەیە ئەوێ ڕۆژێکە چوو بوون بەبێ من دوعایان کردبوو باران لە هەوای ڕاست ئاوەکە ببووە بوز و ببووە بەفر بەرە بەخۆم چم باشتر بەخوای پشێم لە گەدانە بوو کاکە لۆی باران ناباریتن دوو نەفەریەوە هەیە بە پێوە میسی دەکات شینە زەلامەکە بە پێوە میسی دەکات کورێ تو شەرمێ ناکەی کاکە ها ئەتۆ لۆ میزی لێرە دەکەی کاکە قامیزم کردی ئەو دەرکێ دەکەم دەرکە نابتە کیل پێکردی بەرەکەری مارین گۆستە کارێک نە من دەمە دەکەم بکەمەوە ئەوە دەرکێەوە ئەوە دیوارەوە تۆ دەرکە ئەدی چێ دەرکەی نادە دەرکە پێشە دەرکا لێرە نەبووە دی چێ برتی ئەو لای من وەڵڵاهی لەوەتی بەبیرم دێ و خانیە دروست کرا ئەو دەرکەی هەبە و لایەوەیە ئەدیان بۆ بەردە دەست نیشان کردبوو چێ بەردە لێرە ناتی ئێرە وەچی مختاری ئەوش ماری خۆی بە هەوری نیشان کرده بوو کورە بەخواینی هاتوو جێری کورە کاکە ئەوە دەرکەیە دەرکەی بکەوە لە خۆت بڕۆ ژۆرێ جارە چیریش میزی لە کۆرانێ نەکەی ها میزت دەرێتی زابە قامیزم کردی میزم لە کورانە کەس نەکردی قامیزم کردیە ئەو ڕۆژێ میزت بە دواری ماری مختاری داکرد بوو دیواریان هەم وڕوخایە قامیزم ماری مختاری داکردی لە خۆتەوە هەموو لە بەنگۆیە باران ناباری خۆڵە پێشمانی خۆی میزم نەکرد چیش بدە ها لەکە ماری مەشت کرد بوو کابەتم داکرد ئەدی دیوارەکە جێی دەرچوو بوو هەموو خۆر دەرکێ دەکرد شێن ئێستا ئەو قسانەی کردم لە بۆتان تێگەیشتن تێگەشتی مختار تێگەیشتی بەرە تێگەیشتی مامۆستا قسەی مەکە وزبن ساڵح نییە قسەی مەکە کاک وزبن قسەی مەکەن یا الله یا کەریم کوڕەشێت و شور ئەتو لۆ نایە لە گەرەوانە ڕاوسێتە نوێژە بارانەی بکەین ناڕە لۆگو هەمووتان نایە لەگەم لە خۆما بچینە پیاسەش بکەن لەو دەشتەی دوو زۆر نای لێ بڕۆ دەی بڕۆ مامۆستا یاڵا سیروانە شێتە مامۆستاوە دەزانم شێتە مامۆستا گوتم دوعای خۆش و باشمان لۆ بکەوە بارانی خۆش و باش بباری لۆ من حەفلەم دانایە ئەتو وقوفت لێرە جائز نییە بڕۆ پشتەوە لۆ دێ پێشەوە ساڵح الله ئەکبەر
هاتەوە ها هەما مۆستا هاتەوە دیسانەوە شێت شوورە کورە باشە ئەتوو ئەو هاتوو چوەر لە پێشمان کرد نەمانزانی کو دوعایەکەی بکەین ئەتوو بەهات باە لەگەرەمە دوعات بکرد بە نوێژر بکرد بە باشتر نەبوو ئەنگۆ نوێژەکان تا بکە حەقتان بەم بنەوە لە خۆمات چی دەکەن ئەو زەما مۆستا قسەکت پێ برێم ئەو شێت شوورەی دەبینی هەمووی لە سەکسەکی خۆیان هەشێت شوور کردیە بە ئاقاری کەتیە گوناحە ئەوەندە پێی مەدێ شێت شوور خوایە دوعای لە بۆ بکەن کە عەقلی بێتەوە بەدەنی و بێتەوە ڕێگای مستەقیم و ڕێگای حەق ئەنگۆ لە جاتی ئەوێ ڕاستەمە عالەم لە بە کتەشی و هام لێ هات لە بە خۆشەویستی کتەشی ئێستاش ئەنگۆش ئەوەندە بەدر خواتان خۆشویست بایە ئەوەندە بەدر نوێژەکانتان بکرد بە چاوتان لە سەمن نەبایە زەیتان لە سەمن نەبایە ئێستا خوا دوعایەکانتانی قبول دەکرد باران دەباری قوڕ بەسەر